سڵاوتان لێبێت من ڕووناک ساڵح چالاکوانی بواری مەدەنی ساڵانێکی زۆرە من لە بواری کەلەپور و فۆلکلۆر کارەکەم پێمان خۆش بوو ئەمساڵ کارێک لە هەڵەبجەی شەهید بکەین با بڵین هەڵەبجەی زیندوو ئەمانەیە هەڵەبجە ئیتر ئەو شەهیدی لێ بکەینەوە زیندوی بکەینەوە ئەڵبەتە کلتور و کەلەپور و فۆلکلۆر پێگەیەکی تایبەتی خۆی هەیە لە لە هەموو شوێنێک ئێمەی کوردیش ئەڵبەتە ئەبێ گرنگی بۆ کلتور و فۆلکلۆر و کەلەپورە بدەین هونەر بەشێکە لە کلتور ئێمە هاتین ئەمڕۆ لە ڕێگەی هونەرەوە بەشێکی کلتوری کوردەواری لە هەڵەبجە زینوو بکەینەوە. هەڵەبجەمان هەڵبژارد لەبەرئەوەی هەست دەکەین هەڵەبجە کەمێ ماتی پێوە دیارە، کەمێ هەمیشە کارەساتە دڵتەزێنەکان زینوو ئەکرێنەوە. هاتین ئەمڕۆ ئێمە بەدەر لەو کارەساتە ناخۆشانە کە ڕوویان داوە لە ڕابردوو و لە بەردەوام ڕوو ئەدەن، ئەمڕۆ ڕۆژێکی شاد دروست کەین بۆ هەڵەبجە. ناومان نا مەیلێک بۆ هەڵەبجە. پێشتر مەیلی عەبابەی لێ هەبوو یا بڵێی مەیلی عەواوەی لێ هەبوو یان عەشیرەتەکانی تر هەر یەکە و لە لایەکەوە بۆ خۆی ڤستیڤاڵێکی سازە کرد یان مەراسیمێکی لەم جۆرەی سازە کرد ئێمە هاتین ناومان نا مەیلێک بۆ هەڵەبجە بۆ ئەوەی هەموو عەشیرەتەکان لێرە کۆ ببنەوە هەموو کەسەکان بێ جیاوازی ئەم کارەمان بۆ هەموو هەڵەبجەیەکان کرد نەک ئەوەی لە ژێر چەتری حیزبێک بێ یا لە ژێر چەتری تایەفەیەک بێ یا عەشیرەتێک بێ هیوامان تەنها تەنها دڵخۆشکردنی ئەو خەڵکەیە کە لێرە بەشداری ئەبن چالاکیەکانیشمان ئەڵبەتە ئێمە چالاک زیندووکردنەوەی ئەو کللتور و فۆلکلۆرەیە کە لە ڕابردوو کراوە بۆ نمونە بۆ گواستنەوەی جاران چۆن بۆ بۆ نمونە خەڵکان چۆن سەیرانیان ئەکرد، خەڵکان چۆن کاتەکانیان بەسەر ئەبرد. تەنها هەدەفمان زینووکردنەوەی فۆلکلۆرە، زینووکردنەوەی کولتووری کوردەوارییە، بەداخەوە کە ئێستا هەست دەکەین ئەو فۆلکلۆر و کلتوورە کوردەوارییە ڕەسەنەی جاران کاڵ بۆتەوە لە ناو خەڵکا و زیاتر خەڵک بە شێوەیەکی مۆدێرن ژیان بەسەر ئەبا. ئێمە نابێت ئەو فۆلکلۆرە و کلتوورە جوانەی کوردەواری خۆمان پشتگوێ بخەین. وڵات و بەرەو شارێک ڕۆشتووە ئێمە ئەم جۆرە فستیڤاڵانە بۆ ئەوەکەین تەنها لەبەر خاتری ئەوەی کە خەڵکی شار.